ئەو ئەزیزانی دێژدی ئەم کاتتان باش کەمێک پێش ئێستا ئۆتۆمبیلێکی بارهەڵگر لە شاخی بەرانان کەوتە خوارەوە ئێرە نزیک وێستگەی کارەبای دەربەنیخانە لە سەر شاخەکەەوە ئۆتۆمبیلە بارهەڵگرە کەوتە خوارەوە ئەو دیمەنەکەیەتی کە شۆفێران و هەروەها پۆلیسی هاتوچواتون بۆ شوێنی ڕووداوەکە کەمێک پێش ئێستا لە شاخی بەرانانەوە ئۆتۆمبیلێکی بارهەڵگر کاچن بینەرانی دێژی ئەوەکۆ ێزانن ماوەی چەند ڕۆژێکە بەهۆی نۆژەنکردنەوەی تونێلی دەربەنیخان ڕێگای تونێل داخراوە لەسەر شاخی بەرانانەوە هاتوچۆ بەردەوامە پێشتر بڕیار بوو ئۆتۆمبیلی بارهەڵگیری گەورە بەسەر شاخی بەرانان بەهۆی سەختی ڕێگاکە هاتوچۆنەکە بەڵام ئەو بڕیارە هەڵوەشێنراوە کۆبینن ئەوە ئۆتۆمبیلێکی گەورەیە ئۆتۆمبیلێکی بارهەڵگرە لە ماوەی ئەم چەند ڕۆژە تا ئێستا ئەمە دووەمین ڕووداوی هاتوچۆیە کە ئۆتۆمبیلە بارهەڵگرەکان بە تووشی ڕووداوی هاتوچۆوە بن لەبەر سەختی ڕێگاوبانەکە. ئەو ئێستا هاوڵاتیانی شاری دەربەنیخان ئەڕۆن بۆ شوێنی ڕووداوەکە وردەوردە کۆبنەوە لە شوێنی ڕووداوەکەەوە کۆبینن خەڵک لە ناوگەڕەکانی دەربەنیخانەوە هەمووی ئەڕۆن بۆ ڕزگارکردنی و هاوکاریکردنی ئەو شۆفێرە.